کۆمەڵێک ئافرەت قورئان ئاماژەی پێداوە کە ئەبێ تۆ دوور بی لە داخوازیان، کە ئەفەرمێ، فانکحوهن بإذن أهلهن وآتوهن أجورهن بالمعروف محصنات غير مسافحات ولا متخذات أخدان. طبعا ئەم ئافرەت ئەم ئایەتە کە دابەزیوە بە دەرەجەی یەک مەبەستی ئافرەتی کۆیلەیە. ئەگەر ئافرەتێک کۆیلەش بێ ئەم مواسەفاتانەی تیا بێ نابێ تۆ بیهێنی، نەک ئافرەتێکی ئازاد بێ و خۆی بە موسڵمان بزانێ. باشە وە پێش ئەوەی باسی مواسەفاتەکان بکا باسی تۆ ئەکا چۆن داخوازی ئەو ئافرەتە بکەی. ئەفەرمێ فانکحوهن بإذن أهلهن، چونکە ئەمە دەستپێکی پێکەوەنانی خانەوادەیە ئەبێ لەسەر شەرع بێ بۆی بەرەکەتی تێکەوێ، نابێ موخالەفەی شەرع بێ گنا بەرەکەتی لێ ئەبڕێ. فانکحوهن بإذن أهلهن، ئەتەوێ ئافرەتێک بکەیتە هاوسەرێ بڕۆ لە کەسوکاری داوای کە. باش لە ماڵەوە لە کەسوکاری داوای کە نەچی لە مەسنجەر داوای کەی لە سناپچات داوای کەی لە وەتسەپ داوای کەی نەکەی بە یەکێ هەڵخەڵەتێی لەمانە داواتەکای ئافرەت وەڵڵا مەبەستی داوێن پیسیە لەگەڵێ چونکە فەرمانی اللە ی وەلا نا. ئا ئەم کەسە کە هەر لە سەرەتاوە فەرمانی اللە ی وەلا ناوە، ئەمە قەوامە؟ ئەمە پیاوە تۆ شووی پێ بکەی؟ ئەمە پیاوە تۆ پێی هەڵخەڵەتێی؟ ڕەسمی خۆتی بۆ بنێری و بڵێ شەرعیە با بوبینم؟ شتی وا هەیە؟ ها؟ نا. فانکحوهن بإذن أهلهن، اللە جل جلالە وا ئەفەرموێ ئەوەی کە زەواجە و شەرعیە ئەوەیە کە ڕاستەوخۆ لە کەسوکاری داوا ئەکرێ، بۆیە رسول اللە صلی اللە علیە وسلم ئەو داواکردنە بەبێ کەسوکاری بەچی ناوە؟ بە سیفاح، داوێن پیسی. چونکە بە نهێنی لێی داوا ئەکەی لە مەسنجەرا یاخود لە وەتسەپا یاخود لەمە یاخود لەوە یاخود لەوە، نابێ شتی وا. ئەو زەواجە بەرەکەتیشی تێ ناکەوێ. ئیتر ئەگەر ڕیشتە بستێکە، ئەگەر عەبا و پەچەکەشی حیچ شوێنێکە دیار نییە، باشە شارراویتەتەوە وەکو شەوی تاریک، نا تۆ دڵە سفورە، تۆش دڵە دڵی یەهودیەک و نەسڕانیەکە، بۆیە ئەچی لەوێ داوایەکەی، چونکە ئەوان ئیعتیادی لە ڕەسمێکەوە لە کۆمێنتیش داوای یەکەکەن، ئەوان لە کافتریاکانیش داوای یەکەکەن و داخوازی یەکەکەن و گوڵێکی بۆ با و شوی پێ ئەکەن. نەتان دیوە؟ نا ئێمە موسڵمانین. فانکحوهن بإذن أهلهن، بڕۆن بیانخوازن لە کەس و کاریان، بۆیە رسول اللە صلی اللە علیه وسلم ئەفەرمێ، الفرق ما بین النکاح والسفاح الاعلان. ئینجا دوای ئەفەرمێ، فاعلنوها فی المساجد، جیاوازی نێوان زەواجێکی شەرعی و داوێن پیسی چییە؟ ئاشکراکردنە لەلای کەس و کارەکەی، خواستنیەتی لە کەس و کارەکەی بە ئاشکرا پیاوانە، ئەگەر وا نەبێ داوێن پیسی. ئەنجا دواتریش کە بەیەک گەشتن ئەفەرمێ ئیعلانی کەن لە مزگەوتەکانا. گەر وات کردووە تەوبە بکە با تۆزێ بەرەکەت بێتەوە ناوێ. ئیتر ئەگەر پیاویت و ئەگەر ئافرەتی هەڵخەڵەتاوی هەڵیان خەڵەتاوی.